بەناوشانی یادی بەخێر، بیستەمین ساڵ یادی کۆچی هونەرمەند محەممەدی ماملێ لە شاری قەڵاتزێ بەڕێوە چوو. ساڵانە لە شاری قەڵاتزێ بە چالاکی زۆرا و زۆر ساڵیادی کۆچی دوایی محەممەدی ماملێ دەکرێتەوە. بۆ ئەمساڵیش ماڵی ماملێ سەرپەرشتی یادەکەیان دەکرد. خاوەنی ماڵی مامللێش دەڵێت ئامانجیان لەو چالاکیە زیندوو ڕاگررتنی هوەری کوردی و یادکردنەوەی ئەو هوەرمەندە مەزنەیە. ئامانج لەو کارە لە دوو باڵن لە دوو ڕۆوە خۆی دەبینێت و یاخود دوو خاڵی سەرەکەیەکیان نواندنی وەفای خەڵکی قەڵاتزێ بۆ ئەم هوەرمەندە کە ڕۆژانێک ماڵی ئەو هوەرمەندە ماڵێک بۆ ماڵی دووهەمی خەڵکی قەڵاتزێ و خەڵکی پشت دەریان بووە لێ لە ڕۆژڵاتی کوردستان و بەردەوام لە خزمەت خەڵکی ئێرە ئەم ناوچەیەدا بووە و هەروەها ئامانجی چکەشمان بۆ پاراستنی ڕەسەنایەتی هونەر و هونەری کوردیە، هونەر و گۆرانی کوردیە. وەکو بۆ خۆتان زان بەڕاستی ئەمڕۆ هونەری کوردی بەدەست کۆمەڵێک ناهونەرمەندەوە دەشێکەوە بڵم لە ئاقارێکی خراپدایە، بۆیە ئێمە دەمانەوێت ئەم هونەرە ڕەسەنە بپارێزی. محەممەد کوڕی میرزا سەعید کوڕی میرزا عەلی کە بە محەممەدی ماملێ ناسراوە ساڵی 1925 لە شاری مەهابادی مەڵبەندی هونەر و ڕۆشنبیری لە ئامێزی خێزانێکی دەنگخۆش و هونەرپەروەردا لەدایک بووە. مامللێ هەر لە منداڵیەوە خولای هونەری گۆرانی بووە و لە تەمەنی 13 ساڵی دایەکەم گۆرانی بە ناوی ڕۆی بەجێ هێشتم تۆمار کردووە. منۆکو وەکو هونەر دۆستێک کە دێم بۆ ساڵانە بۆ یادی مامللێ تەمەن لەبەرۆی خۆشەویستم بووە. من دایمە پەیوەندیم هەبوو و یلااقم هەبوو لەگەڵ مامەسای گەورە مامللێ من و دایان و سەدان کەسی وەک منی پێگەیاندووە. مامللەی هوەرمەند زیاتر لە نیو سەدە لە مەدانی هوەردا خزمەتی کردو خاوەنی زیاتر لە 350 گۆرانی و مەقامی بەنرخ و ناوازەیە. مامللێ سەرباری خۆسەرقالکردن بە کاری هوەریەوە خەمیگەل و نیشتیمانەکەشی هەر لەبییر بووە و بۆی تێکۆشاوە وەک پێشمەرگەیەک لە کۆماری کوردستان لە مەهاباد خزمەتی کردووە. ئێمەتوانین بڵێن لە قەڵاتزێ میراتگری مامللێین هەم لە ڕووی مۆسیقاوە هەم لە ڕووی ئەو هوەرمەندە دەنگخۆشانەوە کە ساڵانە یادی دەکەنەوە. ئێمە بۆ 20 ساڵە ئەو یادە بەر دەنرخێنین و هەمیشە و هەمیشە ڕێز لەو یادە دەگرین و محەممەدی مامللێ بە مامۆسا و قوتابخانەیەکی هوەری کوردی دەزانین. مامللێ دوابەرهەمی خۆی لە ساڵی 1994 تۆمار کردو ئیدی بەهۆی نەخۆشیەوە لە کاری هوەری وەستا و پاش 5 ساڵ لە نەخۆشی لە 23 کانونی دووەمی 1999 بۆ دوجار چاوەکانی لێگناو ماڵئاوایی کردو لە ڕێڕەسمێکی شکۆداردا لە گۆڕستانی بوداخ سوڵتانی شاری مەهاباد بە خاک سپێردرا. سابر عەبدوڵڵا کێنێن، قەڵاتزێ.